لەگەڵ دەستپێکی جەنگی سەپێنراوی تیرۆریستانی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش بەسەر هێزی پێشمەرگەی کوردستان و گەلی کوردستاندا تا ئێستا پێشمەرگە دێرینەکانی هەرێمی کوردستان خۆبەخشانە ڕووبەڕووی ئەو ڕێکخراوە تیرۆریستیە بوونەتەوە. پێشمەرگە دێرینەکان بێگومان هەموو لایە کەزانەیەکە لە هاتنی داعش و دروستبوونی شەڕی داعش دەورێکی زۆر کاریگەریان هەبوو و بەشداریی کاریگەریان کرد لە ئەو دوو ساڵی شەڕی داعش لە هەموو مەحوڕەکانە و چەندین پێشمەرگەشمان شەهید بوون بەڕاستی لە پێشمەرگە دێرینەکان و پێشمەرگە دێرینەکان بەڕاستی چەندە مافمان هەیە تا ئیسش ئەوەندە خۆمان بە بەرپرسە زانین لە ئاسی ئەرکەکان بڵێ بەڕاستی بەچەکی خۆمان بە فیشەکی خۆمان لە ماڵی خۆمان و پێشمەرگەمان هەبووە بەڕاستی ڕۆیشتووە پارەی قەرزکرد و فیشەکی کڕی و مەخزەنەکانی پڕکرد لە فیشەک و ڕۆیشتووە بۆ بەرەکانی شەڕ. ئێمە وەکو پێشمەرگە دێرینەکانی کوردستان بە ئام لە هەموو بەرەکانی جەنگە لە هەموو بەرەکانی شەڕە چی لە جەلەولاوە تا ئیگرێتە منتقی موسڵ و خانەقی و جەلەولا و سادێ و شوێنەکانی تریش عەبدوڵا تەپە عەبدوڵایە کێ ئەوانەیە هەمووی پێشمەرگە دێرینەکان بەشداریان کرد لە شەڕ و قوربانیمایشدا چی بە خوێن چی بە ماڵ چی بە گیان بە هەموو شێوە لەسەر ئەرکی خۆمارکردمانە ڕۆژێک لە ڕۆژان وەکو حکومەت ئێمە داوامان کرد بۆ چەکمان بدەن پێ چەکەکانمان بگۆڕن بەڵام نەیان گۆڕە چەکانمان بۆ نەگۆڕە هەمومان بە چەک و کۆنەکانی خۆمانەوە بە فشێکی خۆمان بە پارەی خۆمان بە ژیانی خۆمان ڕۆیمانە بەشداریمان لەو شەڕ و ئەو وەزعە کرد کە ئیمڕۆ تا ئیسا تا دوێنش کە پێشمەرگە دێرینەکان لە کەرکووک هێزێکی باش بەشداریان لەو شەڕا کرد و قوربانیانشدا و برینداریانشدا و ماندوویەکی زۆر زۆریش بوونە. ئەگەرچی هاوشانی هێزی پێشمەرگەی کوردستان هێزێک بە ناوی هێزی خۆبەخشەوە لە مێحوەرەکانی ڕووبەڕووبوونەوەدا بەرەنگاری داعش بوونەتەوە بەڵام بەرپرسی لقی گەرمیانی کۆمەڵەی پێشمەرگە دێرینەکانی کوردستان هێما بۆوە دەکا کە پێشمەرگە دێرینەکانیش خۆبەخشانە ڕووبەڕووی تیرۆریستانی داعش بوونەتەوە. هەموو پێشمەرگەکانی ئێمە هەموو خۆبەخشن لەبەرەوەی هەمووی خانشینە و پیر بوون و زۆریشیان کەمەندان بوون بەشداریەکی فعلی و بەشداریەکی بەرچاویان لە ڕووبەڕووبوونەوەی داعش لە تەواوی مەحوەری گەرمەسێر کرد. پێشمەرگە دێرینەکان نووسە دەدەبێت لە خەبات و تێکۆشاندان ئێستش لە جەنگی سەپێنراوی ڕێکخراوی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش لە جەنگدان بۆیە بەڵێن دووپات دەکەنەوە کە تا گەلی کورد پێویستی بەوان بێ ئەوان سەنگەر چۆن ناکەن. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.